هەی کەرێکم بوو چ پەیکەر پەیکەری هەوراز و لێژ سینەپان و موچە کورت و شانە بەرز و گوێ درێژ بنزک و جەبهەت سپی کلک ئێستر و دامن سیا یەکە تاز و سێبڕ و دووباد و شەشدانگ و درێژ کەلە وەک جەڕەی شەرابی پڕنیشات و تەڕدەماغ شێڕی نەڕ ئاهووی بەڕ گورجی سەفەر قەمچینە چێش ملعەلەم شیرین قەلەم ئاهوشکەم مەیمون قەدەم سمخڕ و کلگێستر و مەنزڵ بڕ و عارەق نەڕێژ زەرق و زەڕاقی وەکو خاکستەر ئەمما بێغوبار بەرق و بەڕاقی وەکو پیرۆزە لاچین بێکڕێژ سم وەکو یەشم و لە پەشم و تووکی پێدا سەرنگون چاو وەکو بیجادەیە دوو شەو چراغی شعلە ڕێژ گوێدرێژێ بار و کورتان بەرز و پاڵانی بەزێن چست و وریاتر لە گوێ کورتانی پاڵانی و گێشت قانعی بابی ڕەزا و ڕازی بە پوش و دڕک و داڵ سالکی سەبر و تەحەمل وردەبار و هیچ نەوێش عاقڵێ بوو ناوی کەربوو قاتعی ڕێگەی سەفەر خۆش سلوکتر بوو لە سەد وێلاشی هەرزە و جێژوێش سایمت دەهری بە ڕۆژ ئەمما بە ڕۆژووی بێنیەت قائم اللەیلی سلوک ئەمما سلوکی بێنوێژ چەندە پێم خۆش بوو زبانی حاڵی دەیوت نالیا هەردوو حەیوانی ئەتۆ گوێ کورت و ئەمیش گوێ درێژ